راستی ئەم مانگەدە ژمارەی تابلۆی ئۆتۆمبیلەکان بخرێنە زیادکردنی ئاشکراوە. لە دوایەوەش ڕاستەوخۆ تابلۆی ئۆتۆمبیلەکانی هەڵەبجە دەگۆڕێن. ئەم شۆفێرانە دڵیان خۆشە کە دەبن بە خاوەنی تابلۆی ئۆتۆمبیلی تایبەت بە پارێزگاکەی خۆیان. لەگەڵ ئەوەشدا داوا دەکەن ئەو داهاتەی لە ڕێگەی فرۆشتنی تابلۆی ئۆتۆمبیلەکانەوە دەست ئیداریی شارەکە دەکەوێت لە فراوانکردنی بازاڕ و شەقامەکانی پارێزگاکەدا خەرج بکرێت و گەراجێکی یەکگرتووی پێ بکرێتەوە. بڕەپارەیە سەرف بکرێت بۆ خودی خۆی شاری هەڵەبجە بۆ ئاوادانکردنەوە بۆ سەوزاییکردن. چین و توێژەکانی دیکەی هەڵەبجەش چەندین پێشنیاریان بۆ ئیداریی شارەکە هەیە و داوای شەفافیت دەکەن لە خەرجکردنی داهاتی تابلۆکاندا. منابووم تا ئێستا باس لە گەورەبوونی ناوشاری هەڵەبجە ئەکرێ، باس لە گەورەبوونی بازاڕی هەڵەبجە ئەکرێ. تکا ئەکەم لێیان ئەو پارەیە کە بە تەندەر وەرەگیرێ سەرف کرێتەوە لە بازاڕی هەڵەبجە. بە پێی زانیارەکانی کێنێن تەنها بازرگانێکی کورت ئامادەی 1 میلیارد دینار بووە بۆ تابلۆی ژمارە 1. بەڵام هاوڵاتێکی عەرەب کە خەڵکی شاری بەغدایە ئامادەیە 3 میلیارد دینار بۆ ئەو ژمارەیە بدات. کێنێن زانیاری نوێ دەخاتە ڕوو فرۆشتنی تابلۆی ئۆتۆمبیلەکان بەم شێوەی خوارەوەیە کە ئەنجومەنی وەزیران و لیژنەی سەرپەرشتیکردنی تابلۆکانی پارێزگای هەڵەبجە دیاریان کردووە کە نوێنەری وەزارەتی ناوخۆ و وەزارەتی دارایی و پارێزگاری هەڵەبجە و داواکاری گشتی هەڵەبجە ئەندامن تیایدا. نرخی تابلۆکانی ژمارە هەڵەبجە بەم جۆرە دیاریکراوە. ئەو تابلۆیانەی لە خۆناغی یەکەمدا لە ڕێگی زیادکردنی ئاشکراو دەفرۆشێن لە ژمارە 1 تا 10001. تابلۆی ژمارە 1 1 میلیارد دینارە بە پێی زانیارەکانی کێنێن ئێستا سەر و 9 میلیارد دیناری پێدرێت. ژمارە 2 نرخی 600 میلیۆن دیناری بۆ دانراوە. ژمارە 10 تا 99 300 میلیۆن دینارە. ژمارە 100 بۆ 999 200 میلیۆن دیناری بۆ دیاریکراوە. ژمارە 1000 نرخی 180 میلیۆن دینارە. لە سایشتەی بڕی داهەتی بەدەساتوی فرۆشتنی تابلۆی ئۆتۆمبیلەکان بۆ پەرەپێدانی هەڵەبجە خەرجەکرێت. لە سایبیستی داهاتەکەی دیکەی بۆ پەرەپێدانی هاتوچووی پارێزگاکە خەرجەکرێت. دواتریش دەرەگەی میکانیزمێکە و ڕاستەوخۆ تابلۆی ئۆتۆمبیلەکان دەگۆڕێن. پارێزگاری هەڵەبجە دڵنیایی دەدات سەداسەدی داهاتەکەی بۆ خزمەتگوزاری شارەکە خەرج بکرێت و ئەویش لە ڕێگەی لیژنەیەکەوە دەبێت. هەموو بوارەکانی هەڵەبجە لە کشتوکاڵ بۆ شارەوانی، بۆ پەروەردە، بۆ تەندروستی، بۆ شەهیدان، بۆ هەموو سێکتەرەکان پێویستیان بەدەستی ئەودانی هەیە. ئێمە بەپی ئەو لەوێت واکەین. هاتوچووی هەڵەبجەش دەڵێت هەموو ئامادەکاریەکان تەواو کراون و لە ڕێگەی کۆمپانیایەکەوە تابلۆکانی ئۆتۆمبیل دروست کراون و لەم نزیکانە دەخرێتە مزایەتەوە. و ئەو تابلۆ نایبانیش کە زۆر باسی لێواکرێ خراوەتە مزایەتەوە لژنەی بۆ دانراوە لەلایەن وەزارەتی ناوخۆ. لەگەڵ تەوابوونی ئامادەکاریەکان بۆ فرۆشتنی تابلۆ نایابەکانی ئۆتۆمبیلی هەڵەبجە خەڵکی شارەکە داواکارن داهاتەکەی بۆ فراوانکردنی شەقامەکانی شار و بازاڕی شارەکە تەرخام کرێ و ئیداریی شارەکەش بەڵێن دەدات هەموو داهاتەکەی بخرێتە خزمەت شارەکەەوە. چۆمان عوسمان کێنێن هەڵەبجە.